بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الکرام وتابعیهم بإحسان الی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم ئێمە لە خزمەت کتێبی نایابی الذریعە الی مکارم الشریعە ژیان بەسەر ئەبەین کە یەکێکە لە کتێبە زۆر نایابەکان کە ئیمام ڕاغیبی ئەسفەهانی نووسیویەتی. هەتاوەکو لاپەڕە 153 ڕۆیشتووین کە لە دەرسی پێشووە باسی ئەوەمان کرد ثەمەڕاتی عەقڵ هەیە، دوای ئەوەی باسی فەزڵی عەقڵ و گەورەی عەقڵمان کرد وتمان کۆمەڵێ بەروبوومی هەیە عەقڵ، هەندێ لە بەروبوومەکانمان باس کرد، بە نموونە یەکێک لە بەروبوومەکان بریتییە لە فیڕاسەتی ئینسان یا قائیفیەت لە ئینسانا یان مەسەلەی نەوم و خەوف. باشە نەوم خەوتن لە لە ئینسانا خۆی بۆ خۆی یەکێکە لە ثەمەڕەکان و بەروبوومەکانی عەقڵی ئینسان. ئینسان کە کەسێک ئەبینێ ئەزانێ لە عائیلەی فڵان کەسە دەموچاوی لەوان ئەچێ ئەمە بەشێکە لە لە بەروبوومی عەقڵ فیراسەتی هەیە چاوی کراوەتەوە بە چاوی دڵ سەیرەکا شتانێک ئەبینێ کە خەڵک نایبینێ هەستی پێ ناکا دەرکی پێ ناکا ئەو خەوەی کە ئەیبینێ و ئاسوودەی ئەکا ئەمانە هەمووی ثەمەڕات و بەروبوومی عەقڵن. بەس بەروبومێک لە هەمووان گەورەتر ماوە هی عەقڵ، لەگەڵ ئەوە عەقڵ ئەوەندە فەزیلەتی گەورەیە و خوا بە تۆی عەتا کردووە، یەک ثەمەرەی زۆر گەورەی هەیە کە ئیمامی ڕاغیب ئەفەرموێ، ثمرة العقل من معرفة اللە الضروریە والمکتسبە وغایە ما یبلغه الانسان من ذلک، ئەفەرموێ یەکێک لە بەروبومەکانی عەقڵ ناسینی خوایە جل جلاله، تەبعەن دوو جۆر ناسین هەیە، ناسینێک کە ئینسان هەر بە فیتڕەت خوا ئەناسێ، ناسینێکیش وردە وردە بە پێی عیلم بۆی دروست ئەبێ. ئەفەرموێ گەورەترین، ئەشرەفترین، بەڕێزترین ثەمەرەی عەقڵ و بەروبوومی عەقڵی ئینسان ئەوەیە خوای پێ بناسێ، جوان تاعەت کا، خۆی لە گوناهەکان بپارێزێ. لە فەرمایشتێکا هاتووە گەرچی ضەعفێ لە سەنەدەکا هەیە، ئەفەرموێ، فەرموویانە هەندێک لە ئەوان دارەقوتنی ئەوانە فەرموویانە لە ئەو فەرمایشتە مەوضوعە هەڵبەسراوە مەعناکەی جەماڵێکی تیایە ئەفەرموێ العقل ثلاثة اجزاء عەقڵ ئەبێتە سێ بەش بەشێکیان مەعریفەتی خوا و ناسینی خوایە بەشێکیان تاعەت و عەبدایەتی خوایە بەشێکیان خۆگرتنە لەسەر مەعسیەت یا لە ڕوایەتێکی تری هەر ئەویش هەر ضعفێکی تیایە ئەفەرموێ الایمان عریان ئیمانی ئینسان ڕووتە، لیباسی ئیمانەکە، جلی ئیمانەکە بریتیە لە تەقوا، زینەتی ئیمان و جوانیەکەی بریتیە لە حەیا، ماڵەکەی بریتیە لە عیففەت و پاک داوێنی، ثەمەرەی ئیمان بریتیە لە چی؟ بریتیە لە عیلم. دەی کەوابوو مەعریفەتی خوا جل جلالە بە گشتی لەناو نەفسی هەر تاکە بە تاکە یەکێکمانا هەیە. کەوابوو عەقڵێک کە خوای گەورە پێی عەتا کردووی لە پەناشیا ناسینی خودای پێ عەتا کردووی. ئەوەی کە عەقڵی کەماڵی هەبێ حەتمەن خودای ناسیوە. ئیتر ئایا بە بەشە فیتڕیەکەی بێ یا بەشە موکتەسەبەکە بێ؟ فەرمووی بەشە فیتڕیەکە چۆنە؟ خوای گەورە لە قورئانا فەرموویەتی فطرة اللە فطرة اللە التي فطر الناس علیها. بەشێک هەیە لە ناخی ئینسانا هاوار ئەکا بۆ خودا، هاوار ئەکا بۆ بوونی اللە جل جلالە، ئەمە پێ ئەوترێ فیتڕەت لە ئینسانا، یان ئەفەرمێ صبغە اللە ومن احسن من اللە صبغە، صبغە بە مەعنای بۆیاخ دێ. هەندێ لە عولەما فەرموویانە مەسەلەن ئیبن عەباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ دوو ڕیوایەتی لێوە نەقڵ کراوە، ڕیوایەتێکیان ئەفەرمێ نەسڕانیەکان کە مناڵێکیان لە دایک ئەبوو ئاوێکیان ئەهێنا ڕەنگی زەردیان تێ ئەکرد، مناڵەکەی خۆیان ئەخستە ناو ڕەنگە زەردەکەوە ئەیانوت تەواو بۆیاخی نەسڕانیەت کرا بوو بە نەسڕانی. ئەفەرموێ خوا جل جلالە ئێوە ئەی موسوڵمانان ئەمەتان ناوێ، صبغە اللە، هەموو ئیماندارێک هەموو کەسێکی موسوڵمان خوا ئەم صبغەی داوەتێ، ومن احسن من اللە صبغە، کێ هەیە لەم ڕەنگە جوانتر بە موسوڵمان عەتا کە کە خوا پێ عەتا کردووە. بۆیە قسەی دووەمی ئیبن عەباس ئەفەرموێ صبغ ڕۆ بۆیاخێک کە ئەکرێ ڕەنگێک کە دائەنرێ بۆ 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 شتێک. ئەفەرموێ ئەگەر ڕەنگەکە زۆر چاک بێ ئیتر لێی نابێتەوە، ئەفەرموێ بۆیە ئیمان کاتێک کە لە دڵی کەسێکا تەسبیت بوو ئیتر ئیمانەکە لێ نابێتەوە، هەر لە دڵیەتی، هەر لە دەروونیا ئەمێنێتەوە، جەماڵی ئیمانەکەی هەر ئەمێنێتەوە. ئایەتێکی تر ئەفەرموێ وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ، لە پشتی ئادەم عەلەیه السلام وەکو لە فەرمایشتێکی صحیحە هاتووە خوا جل جلاله دوای ئەوەی ئادەمی خەلق کرد دەستی هێنا بە پشتی ئادەمە هەموو وەچەی ئادەم لە ئادەمەوە هەتا خاتەم تا کۆتایی ئینسانیەت هەموویان لە ساحەیەکا ڕایگرتن پێی وتن ئەلەستو بربکم من پەروەردگاری ئێوە نیم؟ قالوا بەلا وتیان بەرە وەڵا یا ئیلاهی پەروەردگاری ئێمەی. عولەما ئەفەرموون ڕۆحی هەموو ئینسانێک لەو کاتە هاواری کردووە وتیەتی خوایە تۆ پەروەردگاری منی. بۆیە ئینسان مەهما کان تاغی بێ، مولحید بێ، بێ دین بێ، لە مەسەلەی ڕوبوبیەتا ئەگەڕێتەوە لای خوا، بڵێ کێ ئەم گەردوونەی دروست کردووە، کێ باران ئەبارێنێ؟ لەوە ئەچێ بڵێ تەبیعەت. بەڵام ئەزانن تەبیعەت مەعناکەی ئەوەیە ئەم کەسە ئیقرار ئەکا کە ئینسان باران نابارێنێ، ئینسان لاوازە لە بەرامبەر باران بارینێکا، ئیقرار ئەکا کە شتێکی تر ئەیبارێنێ، شتەکەی تر چییە؟ با ناویشی لێ بنێ تەبیعە ئەو. ئێمەی ئیماندار ناوی لێنێن ڕەب، ئەڵێن ڕوبوبیەت لە ناخیا چەسپیوە ئەم کەسە. بۆیە ئەبینی موشریکینی قوڕەیش ولئن سألتهم من خلق السماوات والارض لیقولن اللە ئەگەر پرسیاریان لێ بکەی کێ ئاسمانەکان و زەوی خەلق کردووە ئەڵێن خودا اللە جل جلالە چونکە مەسەلەی خەلق هەموومان متفقین لەسەر ئەوە نە ڕەخنە ئەگرین لە خەلق یانی تۆ تا ئێستا کەسێکتان بینیوە بڵێ وەڵاهی کاکە گیان نابێت داری گوێز ئاوا بێ ئەبێ وەکو شووتی بە زەویا بڕۆ. یا بڵێ کورە کاکە توو بۆچی ئاوایە وەڵای ئەم لقە زۆرە وەچ یەک لقی پێویست بوو ئەی کەسێ وا بڵێن کوڕە ئەڵێن ئەمە تیوە شێت بوو ئەوە باس چیەکە باشە کەس ناتوانێت ڕەخنە لە ئەوە بگرێت یا بڵێ وەڵا مێرولە دوو قاچی زیا فەیلەسوفێ بێ بڵێ مێرولە دوو قاچی زیا ئەیکەن بە کەژ بۆچی چونکە کەس ناتوانێت ڕەخنە بگرێت لە مەسەلەی خەلقی خودا جل جلاله. بۆیە ئەم بابەتی ڕبوبیەتە کە هەموومان ئیعترافمان کردووە ڕۆژێک لە ڕۆژان کەسمان ناتوانێت ئینکاری بکەین وەکو ئینسان. ئەو فیتڕەتەی کە خوای گەورە بە تۆی ئەو حەتا تەبیعەت ناتوانێت ئینسان ئینکاری تەبیعەت کە لە خۆیە. بەنمونە بڵێ بڵێ کاکە ترسنۆکی هەر هەمووی خراپە لە ئینسانە ناتوانی بڵێ. ترسنۆکی بەشێکی باشە لە ئینسانا ئەگەر ترس نەبێ لە ئینسانا ئینسان هەر زۆر زوو ئەفەوتێ ئەگەر بڵێی شەجاعەت هەر هەمووی ئازایە هەر غەڵەتە لە ئینسانا زیادەڕەوی و کەمتەڕەوی و یەعنی هەمووی هەمووی ئەمەی کە خودا داوێتی بە ئینسان هیچ شتێکی لێ زیاد نییە و هیچ شتێکیشی کەم نییە بە موتەکامیلی ئەم ئینسانی دروست کردو خەلق کردو بۆیە لە خەلقا قەت ناتوانێ ڕەخنە لە خودا بگری جل جلاله. وەلەو کان خەڵکەکە دوور بێ لە ئینسانەوە. کەسمان هەیە بڵێن باشە جنۆکە فائیدەی چیە بۆچی دروستی یا مەلائیکە فائیدەی چیە بۆچی ئەگەر یەکێ بووە بڵێ خەڵک ئەڵێن کورە مە تەواو نیە مێشکی یا داخرا یا بێن بڵێ دکتۆرە تەبیبێکی نەفسی شتێک بۆ بۆ ئەمەی بەرامبەر ئەوترێ لەبەرئەوەی ئینسانەکان فیتڕەتیان ئاوایە خودا ئەناسن. ئەزانن خودایەکی حەکیم هەموو ئەمانەی دروست کردووە و خەلق کردووە و دایمەزراندووە، کەس ناتوانێت قسەیە لە قسەکانی ئەو قسەیە لە کارەکانی ئەوا بکا. بە تەبیعەتی ئینسان کافر و موسوڵمان و هەمووی کاتێک کەوا زۆری بۆیە هاوار بۆ لای خودا ئەکەن. بۆیە ئەفەرمێ، ثم اذا مسکم الضر فالیه تجأرون. تەبعەن وشەی تجأرون لە عەرەبیا زۆر بە قوەتە. ئەسڵی وشەی تەجئەڕو جەئەڕە لە چیەوە هاتووە؟ بیرکەنەوە لە غاباتەکانا لە فلیم و ئەوانە بینیومانە لە تەلەفزیۆن و ئەوانە سەیرەکەی جاری وا هەیە لە ناو غاباتا تۆ ئەبینی مانگایەک ئەبۆڕێنێ بۆڕەیەکی زۆر گەورە ئەکا ئینجا دەنگ ئەیاتەوە هەر هەمووی یان ئەبینی تیمساحێک زیقەیەک ئەکا ئەسپێک ئەحیلکێنێ لە ناو سەحرایەکا دەنگەکەی دەنگ ئەداتەوە هیچ شتێکی تر نییە دەنگێکی ساف زۆر زۆر ئەڕوا تەجئەڕو ئەوەیە یان شێرێک مڕەیەک ئەکا لەناو دارەسانێکا دەنگی هەموو شوێنەکان ئەیبیسێ خۆشمان ئەگەر بچینە لادێیەکەوە بە وردی ئاوا گوێ بگرین تەیرێکی بچوک کە ئەخوێنێ دەنگ ئەداتەوە ئەم تەجئەڕوە مەعنای ئاوایە زۆر بە زەلیلی ئینسان کاتێک کە ناڕەحەتی توش ئەبێ هاوار ئەکا بۆ ئاسمان ئەزانم موشریکینی قوڕەیش 300 و ئەونە موشریکیان هەبوو کاتێک کە زۆریان بۆ هات بەس خودایان ئەبینی هاواریان لەو ئەکرد چونکە ڕێگا چارەی تر بۆ کوێ بڕۆی حتا عیکریمەی کوڕی ئەبو جەهل. ئەفەرمێ عیکریمە کاتێک کە فەتحی مەککە کرا قەراری یا وتی بەخوا من ڕائەکەم لێرە نابم. چووە ناو دەریاوە. چووە ناو بەلەمێکەوە و لەگەڵ چەند کەسێکا ویستی ڕاکا دەرچێ. کاتێکی زانی وردە وردە ئاو هات بەم لایە ئەیهێنان بەو لایە ئەیهێنان. سەحابی بەلەمەکە پێی وتن وتی کاکە بەخوا ئەمە ڕۆژی ئەوە نییە بڵێی من مەسەل لێرە بت ئەپەرستم و ئەوانە. لە ناو بەحرا بەس خودا هەیە هیچی تر نییە ئەوە ئاوە و غەرقێ ئەکا بتوشت ناخوا. هاوار کەن لە خوا جل جلالە. یەک کەسمان زیادە ئاو نوقممان ئەکا. عکریمە بیری کردەوە وتی باشە خۆ من لەوە ڕائەکەم. ئەوەی کە محمد هێناویەتی هەر ئەم قسەیە لە دەرەوە ئەیکا کابرا لە ناو دەریایە پێم ئەڵێ وە قەناعەتیش ئەکەم. چونکە لە کاتی اضطرارا امن یجیب المضطر اذا دعاه ئەو کاتەی کە ئەکەویتە ناڕەحەتیەوە ئیتر هیچ پەناگەیەک نامێنێ هاواری بۆ بێنی باوک دایک نامێنێ حەتا ئێمە لە سەرەمەرگە ئاوا جاری وا هەیە ئەو هەموو دکتۆرەو هێناوە کەسێکی زۆر خۆشەویست هەیە ناتەوێت لە دەستی بدەی ئاوا بەسەریەوە وەستاوی هیچ دەسەڵات نییە قاچەکان ئاوا ئەپێچن لە یەکا والتفت الساق بالساق وقیل من راق باشە ئەرێ کەسێک نیە توخوا نوشتەیەکی بۆ بکا دوعایەکی بۆ بکا کورە هەی هاوار ڕوقیەکی شەرعی بۆ بکا بەشکم ڕزگاری بێ چونکە ئەزانی دەست لە زەوی ئەبڕێ بۆیە مەسئەلەی ڕبوبیەت لە ناخی ئێمە چەسپیوە کەسێکی کافر بێنە کە زۆری بۆیە بۆ کوێ ئەڕوا حەتا مەسەلەن کابرا مشکە پەرستی گەڕاوە بە عەقڵی خودای نەدۆزیوەتەوە مشکی دۆزیوەتەوە و قەناعەتی وایە ئەبێ ئەو بپەرستێ کاتێک کە زۆری بۆیە پەنا ئەباتە بەر مشک چی بکا؟ بۆیە لاڵانەوەی ئینسان، زەلیلی ئینسان لە کاتی ناڕەحەتیا دەرەکەوێ لە بەرامبەر خوایە، ناخی هاوارەکا، ئەزانێ کەسێک هەیە گوێی لێ ئەگرێ با هەموو سەر زەوی گوێی لێ نەگرتبێ. بەڵام سبحان اللە ثم اذا کشف الضر عنکم اذا فریق منکم بربهم یشرکون. بەس ئەوەندە ڕزگارتان بوو مەجموعەیەک کەئەنەما پێشتر ئەم ناڕەحەتی و ئەم هاوارەیان نەکردووە هەموویان دەسەکەنەوە یا بڵێن ئەو مەجموعەیان دەسەکەنەوە بە شیرک کردن و خراپەکاری و شەریک بۆ خوا قەراردان کەئەنەما ئەو ناڕەحەتی و ئەو زەحمەتەیان نەبینی بۆیە بەشێک لە فیتڕەتی ئێمە بەشێک لە ناخی ئێمە بریتیە لە مەعریفەتی خوا بە زەروری بەبێ ئەوەی دەلیلی بۆ بێنیتەوە، بدون دلیل. کاک ئەرسەلان دوو جیهازی ئەلەمەی هەیە هەردووکیان وەکو یەکن، ئەڵێم کاکە ئەم جیهازە بەقەدەر ڕێک ئەو جیهازەی ترە، ئێوە یەکسەر بە عەقڵ ئەزانن ئەو جیهازەی تریش بەقەدەر ئەمە، ئەمە پێ وترێت ضرورەت. پێویست ناکا بیری لێ بکەیتەوە یا سەیری بکەی بڵێ چونکە ئەمیانە تەسبیت کردوە کە بەقەدەر ئەوە ئەویش بەقەدەر ئەوە. دوو پێڵاو ئینسان ئەوا بەیەکا ئەگرێ مطابقەی پێ ئەوترێ تەبعەن جاران ڕەقەمی پێڵاو نەبوو ئەوە بەیەکا گرتویان ئەوە پێیان وتوە مطابقە کە ئەزانێ ئەمەیان بەقەدەر ئەوەیە حەتمەن عەقڵی پێ ئەڵێ ئەمیشیان بەقەدەر ئەویان. ئەمە پێویستی بە بیرکردنەوە نییە لە ئینسانا. دەی هەندێ شت هەیە لە ئینسانا پێویستی بە بیرکردنەوە نییە. یەکێک لەو شتانەی پێویستی بە بیرکردنەوە نییە خوداناسییە لە ناخی ئینسان. ئەو بەشە ضروریە هیچ پێویست ناکا بۆی بیرکەیتەوە و فکرت بجوڵێنی خۆت هاواری اللە ئەکەی. بۆیە قسەیەکی مەشهور هەیە کە ئەڵێن کچێک لە کچەکانی مارکس کاتێک کە لە تەیارەیەک بەرەبێتەوە هاوارەکە یا اللە تەیارەکە خەلەلێکی تێ ئەکەوێ. هیچ عیلاجی نامێنێ بە بێ ئیرادە چەنێک دژایەتی خودا لە دوای ئەبێ هاوار بکەی یا اللە. هەر یەکێک لە ئێمە ئەمە بەشێکە لە ناخی خۆیا هەیە بەشی دووەم گرنگە ئەگەر مناڵێ بێنە پیرێ بێنە کافرێ بێنە ئەم بەشەی هەیە بەشی دووەم مکتەسەبە ئینسان ئەگەڕێ بە دوایە ئەگەڕێ بە دوای خودایە. جارێک گەنجێک پرسیاری لێ کردم وتی مامۆستا ئێمە هەر بەهۆی باو و باپیرمانەوە موسڵمان بووین، وتم ڕاست ئەکەی بەس ئەوە کاتێک کە مناڵ بووین ئەگەر نا ئێستە هەموو لەحزەیەک ئێمە خودا ئەبینین هەموو سەعاتێک خوا ئەبینین هەموو ڕۆژێ خوا ئەبینین هەستی پێ ئەکەین دەرکی پێ ئەکەین لەگەڵمانایە وتوێژی لەگەڵا ئەکەین بۆیە ئەم بەشە موکتەسەبە چەنێک تەوحیدی خوات زیاتر خوات بە یەک زانیبێ لە دڵی خۆتا هەر ئەو ڕازقە هەر ئەو شیفا بەخشە ئەو ساحێبی کەونە ئەو هەمووی ئەو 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 ئەمە لە دڵتا کە ئەچەسپێ ئەمە تەوحیدی حەقیقیە تەوحید مەرج نیە بە زمان بێ مەرج نیە بەوە بێ ئینسان عیلم بخوێنێ بەوەیە دابمەزرێ لە دڵا. صیفاتەکانی خوا، جوانی صیفاتەکانی خوا، ئەمە هەمووی موکتەسەبە ئینسان دەستی ئەکەوێ. ئەبێ چی بۆ دابنێین چی لابەین لەسەر خودا جل جلالە هەموو ئەمانە دوعای پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم کە ئەبینی قولوا لا اله الا اللە باشە نەیفەرموو وەرن خودا مەسەن بڵێن وش خوا وجودی هەیە چونکە مشرکینی قوڕەیش ئەیان وت خوا وجودی هەیە وەکو ئێمە ئەی بڵێن لا اله الا اللە هیچ خودایەک نیە الا اللە نەبێت تەوحیدی ئەچەسپان لە دڵا مەعریفەتی خوا لە تەوحیدی خوایە. قەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خەڵکی بانگ نەکردوە وەرن خودا بناسن، وەرن خودا بە یەک بگرن، چونکە مرۆڤ خودا ئەناسێت. تەسەور کەن شەیتان ئایا خوا ئەناسێ یا ناناسێ؟ زۆر باش ئەیناسێ، هەتا سوێنی پێ خوا فەرمووی فبعزتک لأغوینهم اجمعین، قەسەم بە عیزەتی تۆ، یانی کەوابوو سیفاتەکانی خواش ئەناسێ، ئەزانێ خوا عەزیزە. بەس کردەوەی پێ نەکردوە ئیشی پێ نەکردوە بۆیە کاری پێغەمبەر صلی اللە علیە وسلم ناسینی خودا نەبوو بە خەڵک بەڵکو تەوحیدی خوا بوو جل جلاله هاواری ئەکرد بۆی خەڵک خوا بە یەک بزانێ هەموو ئەم بابەتەی کە مکتەسەبە لە ئینسانەکانە ئەفەرمێ سێ بەشە بەشێکیان پێغەمبەران صدیقین شوهەدا کەسە زۆر زۆر گەورەکان ئەوان نزیکەبنەوە لەوان ئەوانە ئەیگەنێ نوری ئیلاهی ئەبینن بە چاوی خۆیان انما المومنون الذین آمنوا باللە ورسوله ثم لم یرتابوا ئەبەدەن گومانیان بۆ دروست نابێ چونکە نوری ئیلاهیان بینیوە و لە حەقیقەتی ئیلاهی تێگەیشتوون. جۆرێکیان نا ظنێکی گەورە لە دڵیانا هەیە کە زۆرینەی موسڵمانان ئەمڕۆ ئاواین الذین یظنون انهم ملاقو ربهم وانهم الیه راجعون. تەبعەن ئێمە ظن لێرە بە یەقین لێکەدەینەوە ئەڵێن یەقینیان هەیە ئیمانداران. بەڵام حەتتا ئەم پلە یەقینیە نەگەیشتووە پلەی موشاهەدە، ئێمە پلەیەکمان هەیە ئینسان یەقینی بۆ دروست ئەبێ بەرامبەر بە خودا جل جلالە، لە قۆناغێکی ترا ئەگاتە پلەی موشاهەدە، چۆن لە هەموو سوچێکەوە خوا جل جلالە ئەبینێ. کەسێکی بێدین ئەم ئاوە ئەبینێ، ئێمە خاوەنی ئاوەکە ئەبینێ. کەسێکی بێدین یەت مێروولەیەک ئەبینێ، ئێمە خاوەنی مێروولەکە ئەبینین. کەسێکی بێدین دێت هەنگێکی جوان ئەبینێ و ئەزانێ فائیدەکانی و چی کردووە و ژیانی چۆنە، بەس ئێمە ئەو خوایە ئەبینین کە ئەو ئەوی خەلق کردووە. کەسێکی بێدین دێت مرۆڤ ئەبینێ، ئێمە خودای مرۆڤ ئەخوێنینەوە. بۆیە ئەگاتە پلەیەکی وا ئینسان هەندێ جار هەرچی بینی موشاهەدەی خوای تیا ئەکا جل جلالە هەندێ جاریش یەقینی هەیە کە ئەگەڕێتەوە لای خوا و لیقای لەگەڵ خوایەوە دروست ئەبێ. جۆرێکیشمان هەن تەنها بە تەقلیداتێکی کەم ئیمانیان هێناوە وما یومن اکثرهم باللە الا وهم مشرکون زۆرێکیان ئیمانیان کە هێناوە بە خوا لەگەڵ ئیمانەکەیان شەریکیان بۆ خوا قەرار داوە موشریک بوون. یەکەمین دانەیان ئەوە گەشتونەتە پلەیەکی زۆر نزیک لە خوا جل جلاله، ان فی ذلک لذکری لمن کان له قلب او القی السمع وهو شهید، ئەمە ئەم قورئانە پیرۆزە ذکرا و یادەوەریەکە، یادخستنەوەیەکە بۆ ئەو کەسانەی کە خاوەنی دڵن یا جوان گوێ بۆ قورئان هەڵئەخەن، وهو شهید، شتانێک ئەبینن کە خەڵک نایبینن، ئەگاتە پلەیەکی ئەوەندە بەرز وەکو پێغەمبەران علیهم الصلوة والسلام. دووەم دانە لە دوورەوە کەئەنەما شتەکە ئەبینێ ئەشزانێ حەقیقەتەن ئەو شتە ئەوەیە، فڵانە کتێب ئەبینێ و ئەشیخوێنێتەوە بەرگەکەشی بینیوە. ئەفەرمێ ئەمەش جۆری دووهەمە کە عامەتی موسڵمانان، ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون، ئەمانیش ئەگەر هاتوو وەسوەسەیەکی شەیتان لە دڵی دان یەکسەر بیرەکەنەوە، تذکروا فاذا هم مبصرون، باشە تذکروا بەم مەعنایەیە، تذکروا ذیکری خوا ئەکەن، یادی خوا ئەکەن جل جلالە یەکسەر فاذا هم مبصرون خوا چاوی دڵیان ئەکاتەوە. وشەی طائف دوو مەعنای هەیە یەعنی ئەو شتەی تەواف ئەکا بە دەورتا ئەسوڕێتەوە باشە کە شەیتانە لەگەڵتایە. طائف بە شتێکیش ئەوترێ وەستاو نییە واتە تووشی کێشەیەک نابن کە وەستاو بێ لەسەر دڵیان شەیتان ناتوانێ قەت ئەبەدەن ئینسان تووشی گرفتێ بکا و ئیتر لەسەر ئەو گرفتە دەوامی هەبێ نا. تائیفەیەکە لەحزەیەکە یەت و ئەڕوا وەسوەسەیەک هەر ئەوەندە دەسەڵاتی هەیە زیاتری نییە بۆیە ئەفەرمێ ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا. دەسەکەن بە ذیکر کردن، فاذا هم مبصرون، ئینجا خوای گەورە چاوی دڵەکانیان ئەکاتەوە. بەشی سێهەم لە ئینسانەکان کە زۆر کات بە تەقلید ئیمانیان هێناوە یان تەنها ئەو بەشەیە کە لە دڵیانا هاواری اللە ئەکا ئەڵێن ان نظن الا ظنا وما نحن بمستیقنین ئێمە یەقینمان نیە لەسەر دینداری و خواناسی. بۆیە ئەم بابەتە لە مەسەلەی ئیخلاسا زۆر گەورەیە. ئەفەرمێ وما یؤمن اکثرهم باللە الا وهم مشرکون زۆرینەیان شەریک بۆ خوا قەرار ئەدەن. یا پێ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرموێ بڵێ قل انی امرت ان اعبد اللە مخلصا له الدین ئەچ ئەمرێ بە تۆ کراوە کە عیبادەت کەی بە ئیخلاصەوە خوا ناسی کەی بە ئیخلاصەوە قل اللە اعبد مخلصا له دینی وما امروا الا لیعبدوا اللە مخلصین له الدین هەموو ئەمر بە ئێمە بە چی کراوە ئەو کارانەی کە ئەیکەین تەنها بە خولەسی لە پێناوی خوایە بیکەین. بۆیە کام لا الە الا اللە بۆ ئێمە سوودی هەیە؟ ئایا هەر بە زمان بڵێین لا الە الا اللە و بەس؟ نا. ئەفەرموێ پێغەمبەر صلی اللە علیە وسلم من قال لا الە الا اللە مخلصا دخل الجنە. هەر کەسێ بە ئیخلاص بە دڵ بڵێ لا الە الا اللە ئەچێتە ناو بەهەشتەوە. دەی ئەبێ ئینسان هەموو ئەم شتانەی دەوروبەری کە ئەخوێنێتەوە و ئەناسێ و ئەگەڕێ و ئەبینێ هەر هەموویان دەسەڵاتی خوای بۆ دەرەکەوێ ئەزانێ هەموویان دروستکراون و خاوەنێکی هەیە. ئینسان ناگاتە ناسینی مەخلوقاتی خواش ئیلا بە عەجزی خۆی نەبێ. ئەیەوێ لە شتێ تێبگا لەسەر زەویا تێناگا. تەسەور کەن ئەگەر ئینسان بیەوێ لە حەیاتی مێرولە تێبگا بڕواکەن عومری خۆی تەواو کە هێشتا لە ژیانی مێرولە تێنەگەیشتوو. تێناگا. بیەوێ لە تەیرێ تێبگا ژیانی تەواو بێ لە تەیرەکە تێناگا. بیەوێ لە خۆی تێبگا، خۆی تەواو ئەبێ هێشتا تێنەگەیشتوو. جارێک دۆستێک زۆر باسی مافی ئافرەت و ئەمانەی ئەکرد، وتم تۆ بۆ باسی مافی ئافرەت ئەکەی؟ تۆ جارێ لە پیاو تێگەیشتی تا باسی مافی ئافرەت بکەی؟ تێنا حەتا مردن لە پیاو تێناگەی، جا ئێستا تۆ چووی باسی ئافرەت ئەکەی، لە کوێ تێ ئەگەی تا باسی مافی بکەی؟ بۆیە ئینسان عومری تەواو ئەکا هێشتا تێناگا. لە خەلقێکی خوا تێناگا، لە مەخلوقاتێکی خوا تێناگا، بێ دەسەڵات ئەوەستێ مەجبورە بڵێ خوایە گیان تێنەگەیشتم لە مەخلوقاتەکانی تۆ تەوەقوفم کرد و وەستام، بۆیە لە فەرمایشتەکە ئەفەرمێ تفکروا فی آلاء اللە ولا تفکروا فی تتفکروا فی ذاته بیر لە ئالاء و نیعمەتەکانی خوا کەنەوە بیر لە زاتی خوا مەکەنەوە عەقڵی ئێوە ئیستیعابی خودا ناکا. کە بە کەماڵ بیناسێ ئەوەتا مەخلوقاتەکانی خوا بە تەواوی ناناسێ ئیتر لە کوێ ئەگاتە ئەو مستەوای کە خوا جل جلالە بناسێ ئەگەر ئێمە بمانەوێ هەموو سەر زەوی بناسین زۆر زەحمەتە مەسئەلەیەکی گرنگمان بۆ باسەکە ئەفەرمێ خوا جل جلالە ئەم گەردوونەی لە ئینسانا کۆ کردووەتەوە یانی تەسەور کە ئەگەر ئینسان بێ بیەوێ بەسەر هەموو گەردوونا بڕوا تێبگا لەگەڵ دارێکا ئەژی گوڵێکا عومرە تەواو بێ هێشتا گوڵەکەو نەناسیوە ئێستە دیراساتی تازە هەیە گوڵ هەستی هەیە قسەت لەگەڵا ئەکا قسەی لەگەڵا ئەکەیتەوە جوانی خۆیت پیشان پێ ئەکەنێ بەرامبەرت بەس ئەوە تۆی دەرکی پێ ناکەی تەسەور کە تۆ فریا ناکەوی گوڵێ تێبگەی فریا ناکەوی مێرولەیە تێبگەیت فریا ناکەم هەنگێ تێبگەم نازانم ئەی چی بکەم خوا جل جلالە هەر هەموو کەون و گەردوونی لە تۆیا کەم کردۆتەوە کورت کردۆتەوە پوخت کردۆتەوە بۆچی؟ بۆی مانوو نەبی ئەی ئینسان سەیری خۆت کە و خودات بناسە بۆیە ئەفەرمێ وفی انفسکم افلا تبصرون کۆ لە خۆتانا خۆتانا خودابینی هەیە لە خۆتانا ئەرێ نابینن ئەرێ چاوتان نەکراوەتەوە ئەرێ سەیر ناکەن؟ لەولاوە ئەمری پێ کردووین سەیری مەلەکوتی ئاسمان و زەوی کەین و سەیری ئیختیلافی شەو و ڕۆژ کەین و ئەمانە هەمووی ئایاتن، زیکری خوا کەین بە پێوە، بە دانیشتنەوە، بە ڕاکشانەوە، بیر کەینەوە لە گەردوون، هاوار کەین ربنا ما خلقت هذا باطلا، دەسەڵاتمان نامێنێ، ئەو وردەکاریەی لە ئینسانا هەیە مەجبورم بڵێم خوایە پاک و بێگەردی بۆ تۆ، هیچ شتێک نییە بە بەتاڵ تۆ دروستت کردبێ هەمووی بە مەعناوە بە مەغزا دروست کراوە. ئە لێرەوە ئێمە ئەگەینە ئەوە ئەبێ هەر یەکێک لە ئێمە پرسیار کە ئایا من وجودم هەیە یان نا؟ ئایا من جیاوازیم چییە لەگەڵ دەوروبەرما؟ من و مێروولەیەک، من و ئاژەڵێک لە ئاژەڵەکان فەرق و جیاوازیەکەمان چییە کە عەقڵ؟ لە دوای ئەوە پرسیار کەم باشە من بۆچی هاتوومەتە ئێرە و بەرەو کوێ ئەڕۆم؟ ئەبێ ئەم پرسیارانە لە خۆم بکەم. بۆیە ئەفەرمێ زەرورە کە ئینسان پرسیارەکانی هل هو پرسیار لە وجود ئایا من وجودم هەیە جارێ؟ بەڵێ وجودم هەیە. جنسی من چ جنسێکە؟ مرۆڤم. بەچی جیا ئەکرێمەوە لە غەیری خۆم؟ بە عەقڵ. مەبەست لە من چیە؟ لما هو؟ بۆ من دروست کرام؟ عەقڵ بەرەو ئێرەم ئەبا. کە من باسی فەزیلەتی عەقڵم کرد و هەموو بەروبوومەکانی عەقڵمان لە دەرسی پێشوو باس کرد، کۆتای بەروبوومەکان و سەرکردەی بەروبوومەکان بریتیە لە چی؟ بریتیە لە ناسینی خوا. ئەبێ من بزانم من بۆچی هاتوومەتە ئێرە، بۆچی هاتوومەتە ئەم سەر زەویە. بۆیە کاتێک کە ورد ئەبیتەوە لەمانە ئەگەیتە مەعریفەتی خوا جل جلالە هاوار ئەکەی ربنا ما خلقت هذا باطلا بەخوا ئەم مرۆڤایەتیەت بەم شێوازە کەماڵ و جوانە کە دروست کردووە بەتاڵ دروست نەکردووە. بۆیە دڵمان هاواری شەهادەت ئەکا. دڵمان هاواری اللە ئەکا جل جلالە، عەقڵمان ئەمانبا بەرەو خوا جل جلالە ئەگەر بەکاری بێنن و لە شوێنی خۆیا. بەڵام رب العالمین ڕەحمەتێکی زۆر گەورەی بە ئینسانیەت داوە ئەویش ئەوەیە کە بۆوەی هەموو ئینسانێک هەموو ماندووبوونی خۆی سەرف نەکا لە پێناوی دۆزینەوەی خوایە جل جلالە پێغەمبەرانی پەیتا پەیتا ناردوون هەتاوەکو ئینسانەکان خودا بدۆزنەوە. بۆیە عەقڵی ئێمە یەکێک لە بەرهەمە زۆر گەورەکانی بریتیە لەوەی کە خوا جل جلالە بناسین لەگەڵ ئەوا بژین، ئەمە یەکێکە لە بەروبوومە زۆر گەورەکان، بریتیە لە ڕەحمەتە زۆر گەورەکانی خوا جل جلالە بەسەرمان. خوایە گیان ئێمە هەست بە ڕەحمەتی تۆ ئەکەین، هەست بە بەزەیی تۆ ئەکەین، هەست بە لوتفی تۆ ئەکەین یا ئیلاهی. خوایە گیان ئێمە لە نەبوو تۆ دروستت کردین. گەردوونت بۆ موسەخەر کردین. یا ئیلاهی ئێمە ئەو عەبدە زەعیفانەین کە تۆ خۆتت پێ ناساندین. یا ئیلاهی ناسینمان بە خۆت زیاتر کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین خۆتمان پێ بناسێنە. مەمان دەرە دەسی خۆمان یا ئیلاهی تۆ خۆت تەجەلی ئەنواری خۆت لەسەر دڵ و دەروونمان کە یا رب العالمین. خوایە گیان بەخوا ئێمە بە دڵ تۆمان خۆشەوێ. هانا بۆ لای تۆ ئەهێنین. هاوار بۆ لای تۆ ئەهێنین. ئەمانەوێ لەگەڵ تۆیا بژین. دە یا ئیلاهی ڕەحمەت و بەزەیی بەسەر دڵ و دەروونمانا ببارێن، کەڕەمی خۆت بەسەرمانا ببارێن، عەفووی خۆت بەسەرمانا ببارێنە، دامەزراومان کە لەسەر دینداری، دامەزراومان کە لەسەر خواناسی. یا ئیلاهی هانامان هێناوە بۆ لای تۆ، ڕەحمەت و کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە. چاوەڕێی لۆخۆشبوونی تۆ ئەکەین لێمان خۆشبە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت بەرەکاتی ئاسمان و زەوی بەسەرمانا ببارێنە ئیلاهی دڵمان ئارام کە ئیلاهی ماڵەکانمان ئارام کە ئیلاهی ژیانمان پڕ لە ئارامی کە لە سەرەمەرگ و مردنا ئاراممان کە یا ئیلاهی لە ناو گۆڕەکانمانا ئاراممان کە لە ساحەی مەحشەرا ئاراممان کە لە کاتی موحاسەبە و لێپێچینەوەمانا ئاراممان کە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت ئەم وڵات و نیشتیمانەی ئێمە ئارام کە یا رب العالمین. خوایە گیان ئەم کوردستانەی ئێمە پیاوی زۆر گەورەی تیا هەڵکەوتووە یا ئیلاهی پیاوی گەورەی لێ مەبڕە یا رب العالمین. ئیلاهی دەستی زاڵمان و بێدینانی لێ ببڕە یا اکرم الاکرمین. بەزەیی بەسەرمانا ببارێنە یا رب العالمین. خوایە گیان بەخوا ئێمە داواکاریمان زۆر زۆرە. شەرمەکەین داواکاریەکانمان لای هیچ بەندەیەک باس کەین تۆ خۆت ئاگای ئاگاداری دڵمانی ئاگاداری حاڵمانی یا ئیلاهی ئەوەی چاکە بۆ دین و دنیامان پێمان عەتا کە یا رب العالمین یا ربی خوایە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە ئەومان قەرزارە قەرزی سەرشانی سوک کە ئەومان باری دەرونی نائارامە ئارامی کە یا ئیلاهی داوات لێ ئەکەین ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە یا ئیلاهی هەر نەخۆشێکی مادیمان هەیە شیفامان بۆ بنێرە ئەوەی کە ئەیزانین ئەوەی کە نایزانین یا ئیلاهی شیفامان بۆ بنێرە هەر نەخۆشێکی مەعنەویمان هەیە شیفامان بۆ بنێرە ئەوەی کە ئەیزانین ئەوەی کە نایزانین خوایە شیفامان بۆ بنێرە دەروی خێرمان لێ بکەرەوە قەبوڵمان کە لای خۆت یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت قەبوڵمان کە لای خۆت یا رب العالمین مەمان دەرە دەسی خۆمان یا ئیلاهی قەت سپاردە لای تۆ زایە نەبووە ئێمەش زایە مەکە یا اکرم الاکرمین یا ربی خوایە گیان سپاردە قەت لای تۆ زایە نەبووە وا ئیمانی خۆمان سپاردەی تۆ کرد شەرم و حەیای خۆمان سپاردەی تۆ کرد سیحەت و لەشساغی خۆمان سپاردەی تۆ کرد یا اکرم الاکرمین خوایە گیان دڵمان لەسەر دینداری ثابت کە، دڵمان لەسەر خواناسی ثابت کە، یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت. سڵاوی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیه وسلم، یەک یەک ناومان لە خزمەتیا بێنە، سڵاوی دڵی ئێمەی پێ بگەیەنە، مەحەبەت و خۆشەویستی ڕۆحی ئێمەی پێ بگەیەنە، یا ئیلاهی ئەو نوری چاوەمان، پەروەردگارا داوات لێ ئەکەین سەڵات و سەلامی خۆتی بەسەرا ببارێنە، ئیلاهی چۆن لەم مەجلیسا و لە خزمەت ئەم کتێبە نازارا کۆت کردینەوە تو گەورەی خۆت لە بەهەشتا لە خزمەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم کۆمان کەرەوە بە شوێن کەوتەی ئەو قەبوڵمان کە بە ئوممەتی ئەو وەرمان گرە یا ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی مردوەکانمان ببورە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت لە گوناهی مردوەکانمان ببورە مردوی زۆرمان هەیە یا ئیلاهی بێنازن بێکەسن ئیلاهی ئێمە لێرەوە دوعایان بۆ ئەکەین توو گەورەی خۆت لە گوناهی هەموویان ببورە لە گوناهی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببورە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت بە بەزەیی خۆت قەبوڵمان کە لای خۆت خوایە قەبوڵمان کە لای خۆت خوایە قەبوڵمان کە لای خۆت آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش بورێ خوا لێمان قەبوڵ کا مۆفەق بن یارب.